بینەران و بیسەرانی کورد کانال، ئەو کاتتان باش. لە خزمەتتان داین بۆ پێشکەشکردنی بەرنامەی ساتێک لەگەڵ پارێزەرانی نیشتیمان. ئەمجارەیان لەگەڵ یەکێک لە تێکۆشەرانی دێموکرات، شاعیرێکی هەستناسک، پێشمەرگەیەکی شۆڕشگێڕ و قارەمان و فیداکار و ماندوونەناس کە ساڵانێکی دوور و درێژە بەردەوام لە خزمەت حیزب و گەلەکەیدایە. ئەم بەڕێزەش کاک ئەحمەدی قادری کە بۆ زۆربەی ئێوە بینەرانی کورد کانال کەسێکی ناسراوە. ئەو هەفتەی ڕۆژێک میوانی ماڵەکانتان دەبێ و یادێک لەو قارەمان و فیداکارانە دەکاتەوە کە لە ڕێگای گەلەکەیاندا جیانیان فیدا کردووە. کاک ئەحمەدی قادری بەخێر بێ. سوپاسان دەکەم، سوپاس بۆ ئێوەش، سوپاس بۆ ستافی بەرنامەکەش، بۆ کامێراوانەکان، بۆ هەوانەی هەموو لە پشتی کامێرەوەن و کە دیار نین، بۆ زەحمەت و تێکۆشانتان، بۆ ئەو ماوەیە کە بە منتاندا، بەڵام ئەوەی بە نیسبەت منەوە فەرمووت بڕێک ڕفیق نەوازی پێوە دیار بوو، ڕەنگە ئەمن ئەوە نەبم کە تۆ فەرمووت، بەڵام بە هەر خاڵ تەمەنێک لە خزمەت حیزبەکەمان و گەلەکەماندا خلاصە هەوڵمانداوە، ئەوەی لەدەستمان هاتووە خلاصە درێغیمان نەکردووە. هیوادارم گەلەکەمان لێمان ڕازی بێ و بتوانی بێتمان ئەرچی خۆمان بەجێ بێنین. کاک ئەحمەد، کەسێک کە ئامادەیە لە هەموو شتێکی خۆی بگوزەرێ، لە ژیانی خۆی بگوزەرێ، بێت لەژێر تۆپ و بۆمبا باران دا بێت خزمەت بکە، هەمیشە لەژێر هەڕەشەی دوژمنەکەی دابێ بێت، بی هەوێ جیانی خۆی فیدای گەلەکەی بکە. بە نەزەری من ئەوەی کە ئێمە باسی دەکەین زۆر زۆر کەمە، چون بەڕاستی پێشمەرگە و نێوی پێشمەرگە و فیداکاری و زەحمەتەکانی بۆ ئەوە دەبن زۆری لەسەر بڕێین یا زۆری لەسەر باسکەی. پێم خۆشە لێرەدا جەناب تۆ باسکەی کە ژیانی حیزبایەتی کاک ئەحمەدی قادری لە کێوە دەست پێ دەکات. وەڵا ژیانی حیزبایەتی من دەتوانم بڵێم هەر لە منداڵیەوە بە دوو دەلیل. یەکێک ئەوە کە باوکم لە زەمانی کۆماردا ئەندامی حزبی دیموکرات بوو، هەتا کارتەکەشی هەرما بوو تا ئەو ئاخرانە، نازانم ئاخری چی لێها. دووەمیش مامۆستا مەلا ڕەحیمی وردی شەهید کە مامۆستای ئاینی دیەکەمان بوو، ئەمن قوتابی ئەوێ بووم. ئەویش کە وەکو بۆ خۆتان دەزانن ئەندامی کمیتێ ناوەندی حزبی دیموکراتی کوردستان بوو. زۆر جاران کە دەهات لەگەڵ باوکم قسەی دەکرد و باسی حزبایەتی و ئەوانە، یعنی ئەمن هەر لە منداڵیمەوە لەگەڵ بەرنامە و ڕێبازی ئەو حیزبە و لەگەڵ ناوی ئەو حیزبە ئاشنا بووم. بەڵام لە ئاخریدا تەقریبەن تا ئەو کەتەی لە خۆمڕادی، هەرچەند ئەو وەختەش هەر مێر منداڵێک بووم، ساڵی 1341 هەتاوی ئێستاش ئەو نەفەرە کە مامۆستا ڕای سپارد بوو قسەم لەگەڵ بکا و پەیوەندی لەگەڵدا بمە، پەیوەندی لەگەڵدا بمەزرێنم هەر ماوە، بەڵام کاکەمال وان هەموو دەیناسن، بەڵام لە بەرباری ئەمنیەتەکەی ناوی نابم. ئەو بەڵگەی لا ئەنگری بۆ پڕکردمەوە و ئەو فێری کردم کە حیزبایەتی چۆن دەبێ، یعنی لە چلوویەکەوە ئەمن ئەندامی حیزب بوو. کاک ئەحمەد، ئەو کاتی ئەندامەتی یا کارکردن چۆن بوو؟ بە شێوەیەک بوو؟ چۆنتان دەکرد ئەو کات؟ ئەو وەختێک منیشت گەنج بوو، یاڵێ ئەو ئەزموونە ئێستا هەتا ئەو کات بەیەگومان نەوەڵا. ئەو وەختی ئێمە کە ئەوڵێ کە بانگیان دەکردین، خلاصە لە پێشەوە قورئانیان بۆدا دەناین، سوێندیان دەداین، سوێندیان دەداین کە بە نە زمان، نە بە قەڵەم، نە بە ئیشارە خەیانەت بە گەل و نیشتمانەکەمان نەکەین، تەنانەت خوشکانی گەلەکەمان بە خوشکی خۆمان بزانین، چ لە باری ئەخلاقی، چ لە باری سیاسی، لە هەموو ئەو بارانەوە سوێندیان دەداین. ئەو وەختێ لە شانەدا سازماندەیان دەکردین، مەسەلەن شانەی سێ کەسی تا پێنج کەسی تا حەوت کەسی، ئابوونەیان لێوەردەگرتین. ئابوونەکەش لە دوو قرانەوە هەبوو تا دووتمەن، یعنی ئەو سەرەکەی کەسێک دەوڵەمەند بوو یا دووتمەنی دەدا. ئێمە بەو جۆرە حیزبایەتی و کادری حیزبیش ئەو وەختێ بەڕەحمەت بێ کاک قادر شەریف زۆرتر هاتوو چۆی ئێمەی دەکرد، پەیوەندی لەگەڵ هێنی ئاڵقەی پەیوەندی ئێمە و بینی حیزب بوو. سیاسەتی حزبی بۆ باز دەکەی دو ساڵی جارێک، دوو جاری یا سێ جار دەهات و سەردانێکی دەکرد و دەڕۆیشتەوە. حیزبایەتی ئێمە ئەو وەختێ بەو شێوەیە بوو. کاک قادر شەریف چۆن ئینسانێک بوو؟ کاک قادر شەریف ئینسانێکی چەپی بوو، بەڵام ئینسانێکی دیارە لە باری سەواد و معلوماتیشەوە زۆر لەسەرە نەبوو، ئەمە فەوق العادە ئینسانێکی زیرەک و لە خۆرادی بوو.
فوق العاده انسانك بو كدي تواني يعني لهمو قناغك دا خوي در باسبكا حتى دهات مثلا دتشوني وشاري بانوا عمل لبيرما مثلا توربينك هندك داسو توراس وشتي تذكرن او بو شي شي ودشم ده مزر دي عندكم خلتي فلانديم حتى جاري كان كل نيو شاري ده بغزارشي لي ددن دلن او نفر لنيو شاري بس سيتركان دلن اغاتن لي بك حد بيگرن اویش هم بانه کی پیدا به نخت یک بهی تی د کاو لشانی د کاو دروا د چت سیتری د لکا که او بو چوی د چی والله والله خلچی چوی د والله خلچی گویلی مو او چی پیدا والله او بهینو بون خوشیم دی وینو او درمو د مینو ژ شوان خو ان له دست پرده ده تا وک او درواو پیدا زانن د لکا بره هات و روی د والله کس نه هاتوا کبرای که خلچی گویلی نه به نخت یک بهی پی بوختی بون خو کور د لجی ژ گویلی بو خو منبع بهیا او توی فریو داو یعنی مثلا اعواد کارکانی ریکو پیک دا کردن که که احمد بیزگه لقادر شریف یعنی کسانی دی که کادرکانی دی که لگل کامیان پیوندی و دوستایتی تیال نزی که و دید بن لنزی که و که اسماعیلی شریف زادم بینی سالی 1376 بو چی 46 بو لگل که خلیل شو عاشی دو بدو هاتن زستان بو امن او وقت رمضانش بو امن صلای پرچه هم دکرد تا وکو وقتی پرچه و کاری خیاتیم دکرد او وقت دایکمم حال دستان دو دشوم سلام دکرد کشوم سلام کرد او شوی که هاتم و او انده بفره که هاتم دو نفر چکدار لبه و خریکی چککانیان بون خوینیان دکرن و با اوشد لبیر نسی اوشد لبیر نسی سیمینوفی که پی بو هر او وقتی من عشق سیمینوفی بو سیمینوف او کاتی هبو؟ بله بله سیمینوفی که پی بو ایتر که انقلاب کرا سیمینوفم پیدا کر کارم باوینیا کتی امن باکم دی ناسین کتی امن ملا عزیزمو اوش که خلیل شو باشا کادری حزبینو هاتوین قربان دستمان کر بخصانو ایمش تنیا او دیوه من بو هم کارم تیده کر هم کاری ای اسراحت بو هم ای دانشتن بو دی خدای امن چون اوان بشار موس بینه خلق خیات مو خلق دیو با خوشکا کم گو کتم درگاه که لو دیوه داخل سرمانو بلکا کم لماله و نیا تا ایواره خلاصه او روشه نیهش خوم نیب کبه فقط باسی بو کردم و قصه بو کردم و باسی اوی کرد که خباتی چکدارانه دست پیدا کهیم کتم ما مستا جم براسی و هم دزانی ملایا ملا عزیزیان پیدا کتم ما مستا امن نازانم ایوه چند نفرن بلان باور بکا تداده چن تواوی او دنیای لیه کردون با پادگاه تواوی او دنیای لیه کردون با جاش و خوف روش کتی خلق من لگالا کتم خلق شا تقسیم ارازی بو کردون لگلتان و شاخی ناکوون دو شیر نوانانو ددنه بلام لگل و شاخی ناکوون کتی روناک بیر من لگالا کتم روناک بیر پیاوی شاخی نیا پیاوی قلما پیاوی قصه ایتر من آگام لوین یک اوان دو عبر یاری خواهن دابو لنا چاری دا ایتر بو بحار خواهت کان هلا انسان دو او بو بحار کی شهید کرا مدا خواه کاگ عمد او کاتی کارو ارکی ایو تسی بو مثلا سیان پیدس پردن وک استاج نبو بلی او انترنت و تلفون و حوال آوا براحتی بگاو یاش تان دست که خبر نیو خوی ما بست مویا هر چی هبودی و بو خودتان به زحمتی زوری خودتان دوائی کود بانو بوی دستان ینا با بلام بو گیندنشی دیسان زحمتی که دیکتان هبود چون به دستی وان دگیشین کارتان چون بو والله تنیا لطریقی نامه و بو نامه کان مثلا نامه شکل شکلیان دکر نوانه و دیان شرد نوان مثلا الی ری چوغی دا دیان شرد نوان لپزوی پانتولی دا ده انشار دوا مثلا لدلینگی پانتولی دا ده انشار دوا که که تو او نامه برا بیدا بس کریمی فرخپور لفلانجی ایتو تو کارت باوینی نامه کد ده دایو اگه ولامی بو یا اده گر راوسته تا فلان وقتی نام جوابی بو ده نوسیو ده هنهایوا ایتر فعالیتی ایما بوشی ویا بو لنه خوش من دا اوی که دوستو رفیقو یعنی تأمین من لیکتری بو یکتر من آگا دارده کر یکتر من هند دا بو حزباتی بو او جورشتان او اوک فعالیتی ایما بوشی و بو فعالیتی زور محدود بو او وقتی کشمرگ کردی لمیدانی برگی ناگره سشر ناقمان کشمرگ کردی لمیدانی برگی ناگره سشر ناقمان
كاك عمد بداخل لنيو ملتي كردا يا لنيو همو ملتان دا خائن هر هبو و تا استاج بداخل هر هيا بيبونا او كات ايوا لترسي او خائنانا چون بلم خوتان حشار دا چون كاركتان دا كركا اوان نزان ايا براستي او كاتش وك استا يعني خائن هبوكا بوشي ويكا بلم استا كراحت تردا تواني خبر بداتو بدجمنك بوشي ويا يعني همو هواليك بدا بيا بدجمن والله هبو بلم نك بوشي ويا اما زياتركي اويكا ديان كرد لگال امنیو او آنکه دهاتو شوی امن دکر پازگا و پادگانو کمتری دشوی اطلاعات. اینی اگر بشوی اطلاعات او جابان جان دکدین اوش تقریبا با برتیلیک و بریشویک و بوانه امنیکان رازی دکران و نجاتی دبو. بلام زور جاران ایتر که شوی سازمان و او بانک دکرا دخرا جرچاو دیری. بلام بلگیان ودست ندکود. یو مثلا جاريشان اويكا او مجد حسينا بقولي خومان اويكا لا نظرو يجينا راده اكي زوري سالي سيونو بربلا کردن او زور اطلاعاتي زور بو اوانا جيران همو يان جيران و هنده چان بحبسي درش خان و هنده چان بحبسي ديكا و هنده چان خلاصة لسريان ثابت ندبو بماوي چن ماغان ازاد دکرانو او انا دیاره بوشی و ایستا و کو ایستا اطلاعات کان فوراً بگن نبو بلام او وقتش او انا هر بون هر اولا جاسوس بو خوفروش بو بروبیانو هبو او انا زور بون قطو هبو لسر کاریک عزبی توشی روداویک بی مثلا که ویداز دجمن یا امن یک جاری یک جاری اویش برادرک کقینی لیم بو گزارشی لیده بوم کوت من ناوه یعنی یک جار بانجان کردم ده اطلاعات بلام هیچ من اثر ثابت نبو یعنی اعترافت نکرد اعترافم نکرد زندانی نکرا که کامد که دین سر شورشی سالی پنزا و حوید بله لوی دا پیش وی که راپارین دست بیبکا انقلاب پنزا و حوید دست بیبکا ایو هیز آمادگی یکتان هبو هیز برنامه یکتان هبو بو ولنا و تیبانا برین اندامانی حزبی خوان رب خانشتیکی آواهی برنامه یکیه. بله، اما وکو اندامانی حزبی آوانی که امن او وقتی زور بر بلاو نبود که اما آگامان لحمو منطقه ببی. هر کس مثلاً لدی که خویده، لشار که خویده، لشون که خویده، اما آگامان لیکتری بود. تناند اگر رفی و آن کند سپیکران بانشی گرتوا هر او نفری که کتم امنی بانکر با حزبیتی. روجی کی کتی که که ایم آبرو مانده چه ایم چون ده بیل لوت ظاهراتانه دا بشداری من نبه دیاره امن زور ده چون بوشاری لد رپیوانکان دا بشداریم ده کرد هاتو چوم ده کرد و اوانه بلام ایم وکو دیکا ده چپ که این کتی والاب چین بکن ملای چون بکن ماموستای و کتی ماموستا دنیا هستا و ایم آبرو مانده چه ده با ایمش جماعت کوب که اینو بروين ديار يمل لنا بلاشير ناوي حزبات يا نما عندك الاوا بلام وكو اوا والله تشل بنجانا فرمان كوكر دو رويشتين يا ما خلتي دي هاتين وبتلاني شاهاتين وقربان شعار او ابو او انا ارى والله اما ديجي من بو كاك احمد لو كانت دوراني شاه كاو ظلم زورا يك زهر زور بو بقولي بخوي دلت جاندارمي خليج بو بله حكومتي شا وند درندا وند بتوانا وبهيز بو يعني قد بي لو دا كردو كروجيكي او حكومتي داس يعني هوايك هبو بو اما وكو بخو من همو من اغدارين همو كز بهيوا ودجي اما براستي اول دهاتي بوينو لشوارچي ويشي محدود دا بوين زور یعنی هیوادار نبوین بلام او کادرانه که هاتو چوی انده کردین هیوان پیدا بخشین ده هم گود مترسن روژ اگل روژان ده بی او حکومت نامینه او دروخی آواد بی آوا خلق فکر مالی ده کرده و باشه خلق آخر به دستی به تال چی پیدا کرده بلام ورده ورده ایتر او جارک و بلام او انقلابی سپی که کرا کشا کردی ایتر دستی آغایانی لسر خلق کرد کرده و خلق بو خوی چاو روی کرده و او بو خوی تأثیره که یک جار زوری بو
باش وقتك او ده صلاته لنيو شو هيز دورني او ده صلاتش لبين بشي او بو خوي تاثيري زور بو خلق شاور الكرايه وخلق زور هاته من السر ده صلاته استا نظرت يا والله استا شروا تروح استا او استا او استا والله جا ناتوانم بلم رجيمي چاچاتر شاباش تربو نه نه بس مو بلم اما خرابتر الا رجيمي شاي هيوا هيوات چه بو امن پیم وایا امن پیم وایا اگر بدیلیک ببویایا اگر ربرایتی کی منسجم ببویایا اگر تشکلیک ببویایا ربرایتی کی روناک بیان بیام کردایا دمیکا او حکومت اکسپایر بوا او حکومتا حکومت یگنیه که بتوانه لمسر دمیدا بتوانه دریجه بجیانی خوی بدا اکسپایر بوا ماوی یعنی تاریخی مصرفی بسر چوا خلق وریاب و تو خلق ودواشتیده که خلقشتیده زانه بلام استاک او حکومت ما و تو بنظری من تنیا اویه که بدیل یگنیه لجگاه که دا بندره که که عمد لسرطای انقلاب دا لای ایو یابرم لبانه که انقلاب کرا و حکومت شهر روخه چون دستی بکار کلی اما اگر او وقتی برادر من بون کاکاشمی کریمی من بو اندامی کمیته ناوندی بو کاک احمد عزیزی من بو اندامی کمیته ناوندی بو او جارک و جماعت کی تر که هر لنیو شهر دا وکو کادر حزبی ناسرا بون اوانه ایتر هر فورا هنیان کرده و مقریان کرده و مقری حزبیان کرده و ایما ورده ورده او جازشوی ناوی خومن تو مرده کرده و اوانه اندامی قدیم بون امن لبیر ما او وقتی کشوین بهاری پنجاو هشت بو لگل ما مقاله سوتوی بر احمد بی مرزا حسین شوی بر احمد بی ملا حسن شیدائی بر احمد بی که و هیچیان نما و انچو قاخدری هاو رازه بر احمد بی ملا احمدی سوتوی بو امن بوم اونده بی که و چوین کتمان که ایما اندامی کن بوینو اوش مداری کفلان و فیسار و هاتوین پیوندی دگرینو او که کاشمی کریمی ایتر هر لوی کاری بود یاری کردین کتی احمد مسئولی ناوچه بنار چومی نمشیر ده بی ملا حسن مسئولی ناوچه بردرشی ده بی کاغ مرزا حسین مسئولی ناوچه شویه ده بی یعنی بسی ناوچه او بینان بود دابش کردین و هر او وقتی مسئول مسئولیت منور گرد هر بو اندامی کمیته شهرستانیش حال بجردرامو مسئولی کمیته ناوچه بو ما وقتی ایتر ایما آوا دستمان کرد بفعالیتو خلقه کمان بوجانده و کاغ احمد او کات که ایو دستان پیکر بکار بله هیزی پیش مرگا و کوی که دوائی ریخ راو بوشی و او هیزان دیاری کرانو بر پرسیان بو دیاری کراو چکو چول درا بخلکی اوان نبو لسرطا دا چون تان برای وده برد لأول و لنیو شاری دیار امن که مسئولی کمیته ناوچه بوم یک کسم لگل نبو تنیا دوسه معلم هبون لویل ناوچه کمانده اوان هاو کاریانده کردم بلام لنیو شهر دا پیشمرگه هبو بلام پیشمرگه بو شیوه سازمان دراو او شیوه نبو که وکو یستا هیزو لکو دستو پلو فلانو فیسارو اوانه نبو جماعتی بونو که امنیتی شهر یان برای وده بردو اوا ایتر وقتی که هیرش کرایا هیرشی هنو شرحالای سا لیک بلاو بو همود پرشو بلاو بو امرد بتاقی تنه ماموا یعنی بر روزانه دشوم موشکان دخوم دشار دو شوانه دهات ماه ماله شو روزیان در روش مول ترسی اوی که هرچ بیو فلان و فیسار ایت اوجا ورده ورده تقریبا دتوانم بلم پاشی نزیق به من یک بو روزی که هات ماه ایواره حسنی برام کتی اول لشوی مالت بخوره نجیده کتیم بو کرد کتی پیش مرگه هاتون کتیم پیش مرگه چی کتی والله هاتون و اول لو برکانی کی لیه لگلو ریبونو ملا علی کتابی بر احمد بی لطوی پرسی و نامه چی بو نسی و نامکا منی جی نامکا مورگر تو کنامکا پیچرا بو خوند موا نوسی بوی احمد زورت بدوا دا گرام جا پیشتر یکتر من دناسی لبانه بو ما وقتی منیش بزرگ بدواد اگر آم نمدوزی و ایم اواه هزی پیش مرگمان سازمان دعوت او دروین واو لولا و دگرین وا حتی دیم و شعرک شم دوید بی بوم بنوسی بو اوجه شکن او کات شعر دنوسی بله بله شعرم دنوسی والله قربان منیش و خو کوتمو چاو چاو ولا دوای حفته پینشو هات نوا که هات نوا برحمت بی ما مقاله سوتوی بو فرمانده بو رشید خانی کی وروی بو اویش فرمانده هست بو یعنی سازمانی انده بو فرمانده لکو فرمانده هست
خلاصه دوري حدودي 45 پیشمرگه یک ده بو اتر لوی تا ایوار لوی بونو دوائی دستوراتوشتیان پیر آگیان دینو که ایما اوال جوله داینو روش بروش اتر خلچان پیو زیاد بو پره گرتو آوالی بسر کرک احمد او ماوی که در صلاحتان بستو یا لنیو شهر بون بله امنیت و احسایش لنیو شهری بانستون یک شهر زور باش بره او ده چو یعنی ده توانم بلن لحمو زمانان امن ترو آرام ترو یعنی خوشتر برای وده چو کس نده کجره هیچ کس نه کس یک ده کجره نه تالان دکره نه دزی دکره نه املاولا دکره یعنی خلککه هموی خوی بخاونی او شعری ده زانی خلککه بو خوی یارمتیان زور دکن که کما ده صلاتی که خو برای و بری هبو بلام حکومت نبو بله یعنی کاری اداری چون برای وده سوله کاری اداری هر وکو استا تقریبا بلام او وقتی باوشی ویا کمیسیون کان اول یک جیا نبود فقط کمیته هینک من بود مقرک من بود لبانه ایتر دفتری سیاسی و او اندامانی کمیته ناوندی اوی بون و اوش بک بیجگل کمیته ناو چکان هموی هر لو مقره دابو بی مقرک من بود بناوی مقره هیس بشی نظامی کش لو مقره دابو ایتر فقط او دوانه بون کاروباری نیو شاریش هموی هر بوشیوه برای ودشو اینی ونه بی بلای ارگانی خوی جیابه او کمالایتی و او سیاسی نظامی و او فلان و فیسار و خدمات و اوانه شتکان او بوشیوه هر بوشیوه برای ودشو پیواندی تان لگل حزب و سازمانه که اندی کسون بو اوکاد لنیو شاری؟ والا خراب نبو پیواندی من دیار خراب نبو اما لأول و هیچ من بدست و نبو چون ما موسا شیخ جلالی رحمتی که آخری بو بخبات او دستی بسر همو شکو چول و کلوپلی ای حکومتی دا گرد او وقتی رشید خانی کی ورویش لگل اوی بو دستی بسر بو ما موسا شیخ جلالو کتسکاره بو کومیته وک کومیته نام بستم رابردوی بو خوی رابردوی سازمانی خبات پرچمداری انقلاب بو ما موسا شیخ جلال بو را پیوانکان خلچی هان دا سخنرانی بوده کردن خلچی انده که اوانا ایتر دستی بسر هموش دک دا گرد ایما چی من بکرده لو بینی دا حتا حوت فنگ من بول اینه دا لکنیتی شهرستان دا آخر که رشید خانش داوای کرده بو که ور بیجیریت و بلان اتهامی او شهید کرانی اسماعیلی شریف زاده و اوانای لسر بو حزب ورینه دا گرده و آخر که هاتی نصر او دی او وزیدی تصوراسی ملا شیخ جلالیش بو حموش تکل دستی ویدا بو اما پیوندی ما گرد لگل دفتری سیاسی که قرار بو هیرش بینه بو هینه بو دیاره اوام لبیر نبو لشر بو شر ساقزی و اوانا چل پنجات فنگ من لما مصر شیخ جلالی ور گرد بل بوی برخو من بو جانده و کتمان اگر ایما رشید خانی ور بگرینوا هر چی مهمات و چکوچولو اویا همو من دستکوه جواب یاندهینوا پی بلن اگر آماده دوائی محاکمه بکره ولی بگرنوا پیواندی من لگل کتی آماده ایتر اوجا دست من بسر دا گرد حتی پازگا کانو اوانه ای دروش هموی افرادی خومانی لسر بو همو من اوانه من ایتر اوجا رکوا ایما بوینه حزب، بوینه شورشگر و پیش مرگه منظور بو شکو چولش من بوده سینا که قامت که لشهر هات ندارو هیرش کراو سر شهری بانه دواتر چون خودتان ریخسته و برنامه و کاروشتان والا دواتر ایتر اگه شهری بانه جیرای و وکو ارزم کردی امن ایتر لهموش تک دابرام آگام لهیش تک نبو وک بو خود کتد خود نه تلفون بو نه بیسیم من بدسته و بو نه هیچ و وقتی حتا وکو تقریبا نزیک به من یک هر وکو ارزم کردی ده شوم موچه با روزانه و شوانه ده هاتمه و لو بری موچه بوم چاوم لیه بو ماشینک هات با نو دی ماشینک هات و لدرگه ایم راوسته دی منیش خدای او ماشینه ماشینه که دیار بو شخصی بو لی نترسه هاتمه و که هاتم عثمانی اسراری بو کاک احمدی عزیزی بو لگل ملا حسنی شیدهی كما لاحظتني لقى الخم هاو كوميته بو اوانج لكوميته شهرستان بون او دوانك دي بخير انو لكيو بون وشده كانو كتي كاكي جان مقر من هنا وتوا او لقر ماوين الى هنا ارمل دين
او وقتی چوبونه گرمه به ما بس نور هاتوی نوکا ورده ورده ایتر هین ببو هات بو اوی که شرش سیمانگه بغات آخر و آخری اوانه اول گرمه بینو هاتوی کوبونه و مانو دی ببشید ولا پیم وای او دوای هین بو دوای پیامی خمینی بو دناتا او وقتی اوان لگرمه بینو اما آگا من لیان نبو ایتر رویشتین لنو شاری ماشینه که من پنچر بو والله لوی ایتر فوراً ماشینش که حاضر بو یمی بردو چوینو لوی کوبونه و من کرد و برنامه رشی من کرد چیب کینو چینه کینو جا او جا ورده ورده هات نوا پیش مرگه هات و نو شاری یعنی پیما دوی شاری سیمانگا حزب توانی سازمانده یکی بله بله اوی که سازمانده یکی ریکو پیکو او بی ایتر دوی شاری سیمانگا بو دنا دیاره لپیش شرج سیمانگش دا او هیزو لکو اوانه هر بو بلام بوشی و سازماندهی نبوی تر بلام دوی شرج سیمانگهی تر او وقتی سازماندهی باش کره او که کامت او کاتی که دوباره خمینی فتوه زیهادی دا و هیرش با سر کردستان دوباره دستی پی کرده و شرج جبهی بو کات شرکه بله به گمان شر جبهیش امکاناتی زوری دوی و پشتیوانی کی زوری دوی او کات پشتیوانی خلق ده پیش مرگه با چه شیوه یک بو پشتیوانی خلق زور بهیز بو او وقتی که کریم یعنی اما بو خوم لبیر مکا جبه همان گرت بو لزیویه که نیل اینجا دی بانه سردش بگیری توا ایتر اوزستانه هر لوی بوین باور بکا یک دیناری خوش من خرج نکرد او خلک بو خوی ببر از او خی بو دیناین لنان لپی خور لقند و چایی لا همو چتگ لهیچ چتگ او وقت نیان هش دیما که محسی بینید اینی خلک که زور بدنگ مانه و داد خلک که زور دلگرم بو خلک که زور هاو کاری ده کردین او وقت جاشو خوفروشو اوش کم بو مگر بدنگ من کسانه خلکو تنه دنه کز نبو وضعیت من زور باش بو او وقته کاک احمد او کاتی که کومار اسلامی لسرتا و که هرشی دست بیه کرد پاسدار و بسیتی کنیان بجور یک هنده بو یا بشیوه یک مشکیان شد بونه و که لحیث نده گرانه و لحیث نده گرانه و که ما بست مونیه که نترسن بلا پیان خوش بو بکوشین و پیان وابو دست نبهشت شهید دبن کومار اسلامی لو ماوی کمه در سون توانی او کاری گریه لسر او زوانانه دابنه جوانی که مثلا دورانی شاید بزوری که دیگه گوره بوا پرورده بوا پلا هم اول نکو حکومتی که اسلامی دیتا سر کرد بله. لو ماوی کمه در سون توانی او مشکی و زوانانه بشواتو والله جا یعنی باگراوانده که سبو بو مثلا مصحبیه که یا اسلامی والله نازانم امن پیم و امن تنیا باری مصحبیه که بو که او خلقی او فریب دابو یعنی کلیلیان دابو نه کلیلی بهشته دیانگود هر که شهید بون ایتر فوراً با کلیلی درگای بهشت دکن و دچن با خود انداده نیشن و جوگه شیر و شراب و فلان و فیسار و املا و اولا و حوری و املا و دا او انه ایلی بهشت دا باز کراون او همو فوراً لی اختیاری ایو دان هر ایست بهشت آماده یا هر بشهید بون تن فوراً دچن با بهشت ایتر او خلک آوا فریو خوارده بون نازانم چون بون که قامت هر او کاتش که او هیر شکرا کمار اسلامی تبلیغاتی که دیکی ورخز که کرد سر دبرن بله اوش بگو من رنگ دانوی که زور خرابی هبو زور خرابی جسر کرد کود بله. یعنی تا حد دیکی زورش کمار اسلامی توانی استفاده ایلی بکا بله حزب دموکرات یا حزبکانی دیکی بو بر پرزدانوی او تبلیغات رژیم تیان کرد یعنی چون بودوایی ورده ورده خلق تیگیش یا ما بستم غیر کردکانه که بله کرد سر نابرن اوی که هیو باز دکری کماری اسلامیه و که تبلیغات دیکی هنی شایعه بلاوی دکن بله ارز دکم او دیاره حزب سیاسته که زور جوانی بکار هینا اویش او بو کلو وقتی دا دیل دیگیران اسیر من زور ده بو دیلکانی دوائی ما او یک مرخص ده کردن یا دوائی اوی که تبلیغاتی که بوده کردن یا دوائی اوی که رون کردن اوی که ددانه یا
تی دەگەیاندن کە بابا ئەوەی کە ڕژیم بە ئێوەی گوتووە درۆیە ئێمە خەڵک کوژنین ئێمە پیاو کوژنین ئێمە خوێن ڕێژنین ئێمە لەسەر مافێکی ڕەوای خۆمان شەڕ دەکەین ئێوەن کە هاتوون ئێمە دەکوژن ئێمە دیفاع لە خۆمان دەکەین بەو حاڵەش ئێمە احتراممان بۆ ئەو کەسانە هەیە کە دەست هەڵدێنن احتراممان بۆ ئەوانە هەیە کە شەڕ ناکەن احتراممان بۆ ئەوانە هەیە کە خوێن ڕشتنیان پێ دروست نیە ئەو سیاسەتی حیزب دەمیدانەوەیەکی یەکجار زۆری بوو یعنی ئەوە بۆ خۆی ئەوانە کە دەچوونەوە هەتا هیوا بوو دەشاتەوە دووبارە بۆ شەڕای بەڵام دیسانیش لە نێو خۆیاندا باسی ئەویان دەکرد کە بابە ئەوانەی ڕژیم بە ئێمەی کوتووانین ئەوانە پیاوکوژنین ئەوانە خەڵکیش سەرنابڕن ئەوە بۆ خۆی تەأسیراتی زۆر بوو کە یعنی بە جۆرێک شێوەکە گۆڕا بەڵێ لەگەڵەوەی کە ئەوانە قسەیان بۆ دەکرا و ئازاد دەکرا و دەچوونەوە لێکش رادیۆ دەنگی کوردستان بوو کە بێگومان کاریگەری زۆر بوو لەسەر ئەوان یعنی تا باسی وە دەکرێت کە خەڵکەوانی کە کوڕەکانیان لە جەب هەبوون یا لە شەڕی کوردستان بوون لە ڕێگای رادیۆ دەنگی کوردستانەوە ئاگاداری ئەوە بوون کە بزان کوڕەکەیان ماوە کوژراوە یا ئەوەکە بەدیل گیراوە بەڵام لە کاتی دیلەکاندەم بەستمەوەی ئەو کاتانی کە پاسدار و بەسیجیە بەدیل دەگیران چ شتێکت هەیە لەسەرەوەی کە ئەگەر دیت بتن بەرخوردیان قسەکردنیان یعنی باسی وایان کرد بێت کە چۆن ئەسەن فری و دراون چۆنیان پێکوتێت بچۆنیان بۆ باسی کوردستان کردوون شتێکی وا بۆ ڕووداوێت کە بیان بینی باسیەوە وەڵاهی ئەمن دیارە کەمتر مینی ئەوەمان دەکردن چون ئەمن لە ناوچە بووین ئەو وەختەی ناوچەکە لە کمیتی شارستانە و لە زیندان و ئەوانەوە دوور بوو تقریبان دەچوین باسمان بۆ دەکردن ئێمە کە ئاوایە و ئاوایە و باشە ئێوە بەچێ ئومێدێک بەچی هیوایەک بۆ چه ئامانجێک ئەو چەکەتان هەڵگرتووە ئاوا دەڵێ وڵا پێیان گوتوین ئێمە پێیان گوتوین و کە ئەوانە عاملی خارجین و ئەوانە دزی انقلابن و ئەوانە زیدی ئخلابن و ئەوانە زیدی مەسهبن و زیدی چین و کۆمونیستن و فلان و فیسار و ئەوانەیان پێکوتوین و ئێمەش باوەڕمان پێکردوون و باسیان دەکرد ئەرێوەڵا لە زۆر جارکە ئاوا دیلەکانم بۆ خۆم لەگەڵ دیلان بەرخوردم بووە کە ئاواشتم لێپرسیون ئاوایان باس دەکردی گوت ئەوەمان ئاوایان بۆ باس کردووین تەگەر لە شەرگەڕ ئێنبینە سەر باری پەروەردە حزبی دیموکرات ئەو کات لە هەر شوێنێک کە دەسەڵاتی هەبووە بە تایبەت بڵێم لە گوندەکان کە زۆر ماوەتەوە لە هەموو شوێنێک مەدرەسەی دادەن ئایا بەڕاستی ئەوە زۆر زەحمت نەبوو بۆ حزبی دیموکرات بەو بێ ئیمکاناتی بەرێوەڵا زۆر زەحمت بوو بەڵام دیسانیش هەم خەڵکەکە هاوکاری دەکرد هەم ئەوانەش کە دەیان کرد مینی بە فیداکاریان دەکرد مامۆستای شۆڕشمان هەبوون کە هەتا هیوا بوو هەر خوێندنی ناوەندیش بوو هیچێک لەوانە ئەم حەسەنی مامەقالەی خۆمان بوو کە لە ڕاهنماییدا بوو دوای ئامۆزشیاندا و دەورەیەکیان پێبینی و کسیانە کردیانە مامۆستای دیەکەی خۆیان لە سپیدارێ بوون جا ئەوە بوو کە حیزب دەورەیەکی پێدەبینین دەورەیەکی تەدریس کە ئاوا تەدریس بکەن و ئەوانە دەنا ئەو وەختی خەڵک کوردی نەدەزانی ئەسڵن دەتوانم بڵێم هەشتا لە سەدی ئێمە بە کادر و پێشمەرگەمانەوە تەناز زۆر باسەوادەکانیش کوردیان باش نەدەزانی ئیتر حیزب ئەو دەورانەی دانان و زمانی کوردی تەقریبەن برە و پێدا و مەدرسەکانی بژاندنەوە کاکا ئەمە جنابەت کە ئەو کاتی شێعرت دەنووسی وەک ئێستا جنابەت ئەو کات زمانی کوردی لە کوێ فێر بوو ئەمن فەقەت باوکم علاقەیەکی زۆری بە ئەدەبیات و شیعری کوردی و ئەوانە بوو هەندێک کتێبی کوردی پەیدا کردبوون وەک دیوانی مامۆستا قانێ ئەوتاعی بەگی جاف و ئەوانە ئەمن لەوانەوە فێری کوردی بوو زۆرم دەخوێندنەوە زۆرم علاقە پێیان بوو ئاخری گەرای شیعریشم هەر لەوانەوە لە هەستیدا گورا و فێری شعر نووسین ئەو کاتی بەستم باسی زمانی شا دەکەم شعرەکان زۆرتر لەسەر چی دەنووسین شعرەکان تەقریبەن لەو ئاخریانەدا لە ئەوڵەوە نەمان دەوێرا زیاتر شعری دڵداری بوون بەڵام ئەوانم دیارە فەوتان تێدا چوون لەو ئاخریانەدا ئیتر کە بڕێک ئەو شتمان شت فێر بووین و شتمان زانی شتمان دەنووسی مەسەلەن بە کینایە بۆشتی دەچووین
بلام اگا انقلابی سپیکرا میدانەکەمان بۆ ئاوەڵا بوو یعنی بە کەیفی خۆمان شتمان دەنووسی و لاخریا دێڕێکمان بۆ شای دەنووسی کەشا ئەوەی کرد و ئەوەی کرد بەوەی خۆمان دەپەڕاندەبوو و نەجاتمان دەبوو شتێک لەبیرە ئەو کاتی نووسی بێت مەسەن شتێکی شۆڕش گێڕی وەڵاهی ئەوە کە دەفەرمووی فەوتاون هەراوە وەڵاهی ئەرێ وەڵا ئێستا ڕەنگە لەبیرم نەبن چون بەدبەختیەکەی من ئەوە یەکا کەریم لە هەموو شیعری خۆم ئێستا من سێ چوار کتێبی شارم هەیە بەڵام یەک شیعرم بەتەواوی لەبەر نییە شعری شاعرەکانی کەم حیفز کردوون بەڵام ئی خۆم لەبەر نییە لەنا بۆ مەسەلەن شەیدبوونی کاک اسماعیلی شەریف زادە چواری نەیەکم نووسیوە ئەوە هەر ماوە لەبیرم نییە بەرەوەڵا هەمبوون ئەوانە بەڵام بەداخەوە ئەوە فەوتانتی ئاچوونێنی برادرێکم پیاوەتی لەگەڵ دەکردم کوتی بیکە بۆت بیکەین بە دوو نوسخە و یەکیان لەجێ یەکدانێ و شانت با پێبێ وەڵا لێ وەرگرتم بەسەر و بەرەوە تیاچوون ئاخرەکەی کوتیان هێریشان بۆ هاتوو جاشەکان دەستیان کەوتون و سوتان دویانن لە گەرماوێ ئەوکە سوتاو نەماوە بە خۆشتی ستەبیر نەما بوو دوایبیرم نەشنووسیەوە لەبیرم نەما بوو ئیدی دیارە هێندێک شتم کەم و کووری وە بیر دەهاتەوە لەگەڵ ئیدی کە تێکاڵ کێشم دەکردنەوە و ئەوانە دەنانە وەڵا وەک ئەرزم کردی هیچم لەبەر نەبوو کاک ئەحمەد پێشەوەی بە خزمەت جەنابت خزمەت لێرەوە بزانم یەکەم جاری مەلا نێزەڕۆی بانە جەنابتم دیتۆ بە خزمەت گەیشتوو بەڵام ئەو شیعری کە بۆ پێشمەرگەت نووسی بەڵام کاک ئەحمەدی قادری بەڵام وەک شاعیر ئەمن بڵێم لەو کاتیەوە ئاوە دەیناسم شیعر دەنووسی شیعرێکیش بوو کە کاریگەری زۆر بوو ئەوە کە لە ڕادوێ دەنگی کوردستان خوێندرایەوە یعنی چۆن بوو ئەو شیعرەت نووسی حماسەیەک بوو فیداکاریەک بوو مەبەستمە سوژەکە چ بوو لە وەڵا سوژەکەم ئەوە بوو ساڵی 63 بوو سوژەکەم ڕۆژی پێشمەرگەی کوردستان بوو 26 سەرماوەست ئاگاداریان کردینەوە لە دەفتەری سیاسیەوە کە دەبێ ئەو ڕۆژەی باشکۆیەکی تەواو بەڕێوە بەرن ڕۆژی دامەهینە دامەزرانی پێشمەرگناوی پێشمەرگەیە یعنی بە ناوی پێشمەرگەی کوردستانەوە ئیتم منیش ئەسقەزا لە گەورەداری پێدەڵەن دەیەک بوو چوومە ماڵێک مام ڕەحمانی پاش گەورەداری پێم وان پێدەڵەن لە پشت دێەوە بوو خێزانەکەی لەوێ بوو کوتم براژن کوتی بەڵێ کوتم دیوێکم بدەیە و لەم دیوەوە دەرگام لە سەرداخە کوتی بۆ ئەیە ڕۆچیە کوتم هیچ نییە کارم هەیە مەیەڵە کەس بزانێ لەوێم ئیتر کوتی بەسەر چا وڵات لە دیوێکی کوتی لەو دیوەیە دانیشە نیوەڕۆیەش نانووسیان بۆ هێنام ئیتر ناڕۆیشتمە دەرێ ئەو ڕۆژەی بۆ ئێوارە تەواوم کرد ئەو شیارە ئیتر لە ڕێوڕسمەکەشدا ئەس قەزا ئەو ڕۆژەش لیباسی ئینیفۆرمی حیزبیان بۆ هێنایین هەموو پێشمەرگە لە بەریان کرد لە قڕنێ گرتمان دەیەکە بە ناوی قڕنێ خەڵکی ئەو دەوروبەرەمان هەموو داوەت کرد بوو ئیتر لەوێش خوێندمەوە خەڵکەکەش زۆریان پێخۆش بوو دوایی تر ناردمان بۆ ڕادیۆ دەنگی کوردستان و لەوێش کاک ئەحمەدی شێربەگی پێوان خوێندیەوە کاریگەری زۆر بوو ئەوت لەبیر نییە بخوێنیەوە وەڵا ئەوم پێم وایە پێەیە وەڵاهی دەتوانین پێم وابێ پێمە ئەو بەڵێ بۆت بخوێنەوە پێشمەرگەی مەخوێنە بۆ بیرانەکانی بەڵێ لە خزمەتیاندا هەڵۆی سەرشاخی هەڵگورد و گوڵی داوێنە پێشمەرگە چریکەی باز و لالەی نێو چڕ و بەستێنە پێشمەرگە سەری قەڵغانە بۆ مافی ڕەوای گەلگیان لە پێناوە نەوەی کاوەی فیداکارە و قەڵاڕووخێنە پێشمەرگە شەمی سەرچاکی هیوایە و چرای ڕێبازی ڕزگاری نمونەی هەڵمەت و هێرش حەماسە و خوێنە پێشمەرگە لە پێناوی گەلی کووردا دژی بێدادی هەستاوە بە گوللەی گەرم و گرداری بەڵا سووتێنە پێشمەرگە لەسەر داواڕەواکەی سوورە یانی خۆی لە پێناوە هیوای دواڕۆژ و پشتیوان و تۆڵەستێنە پێشمەرگە دەسەلمێنێ حەقانیەت بە داگیرکەر لە کوردستان فریشتەی ڕۆژی ڕزگاری زوڵم تارێنە پێشمەرگە گوڕ و تینی بەهێز و باسکی چەکداری گەل و هۆزە بە ئیمانە و نەمامی ئاودرا و بە خوێنە پێشمەرگە
درون خاوین و پارتیزان و جنگاور امگناسا عدالت ویست و خاون هیز و حست بزوین پیش مرگا بسامو حیبتا خاون اراده و سنبلی شورش لروجی ترس و تنگانا رقیب توقین پیش مرگا لکاتی هیرشی دجمن قلای برزو نگیراوا وکو شیری جیان هستا و تیک قرمین پیش مرگا بهیزی باسی قلطو بردکا زنجیری بیدادی دبا حستین لآمیزی گرین کردین پیش مرگا وکو پرشینگی خوری روژی رزگاری سرکن چون گرینی رو روی میجو حما سنوین پیش مرگا ده هستن ریز گرن لم روژ پیروزا که پیویستا مبز روژی 26 سرماوزا لره قربانی دانین چون که چو لرزین پیش مرگا لمیجوی شورشا وک تاقه از تیره تماشا کن بزانن ریک خرو ریبر رود بزوین پیش مرگا اگر بیتو بدیده دل لبوی بروانی لید رونا لچاوی دجمنا درکو چیا خملین پیش مرگا هرستو خوش که عمد زنابت دورانیک طلاب دورانی پیش مرگایتی و ناوچه و کاران دواتر آتی نیو را گیاندنی حزب و رادوی دنگی کردستان و استشهر تلویزیون بردوامی بله یعنی کارد یا بلیم کاری روزانه چون برای و دسیه بچشی ویه که بو خود اصلا طاقت و تواناکت هر واحه یا هر واحه بردوامی ولهی ایمان دو نابی زور چون دمیگه کریم یاره لأول و کارکم زور بو هم لرادیو کارم بو دو برنامه حوتوانم لأستو بو هم لروجنامش بینک هاو کاری دستین و سران بوم دوائی که تلفزوینش دامزرا ایتر هر او برنامه کاروانی شهیدان یان بخوم سپرده و یعنی شاناز یکه هم بمن سپرده و امن رنگ چل باری جستیو چل باری چوزانم فکریه و اوانه رنگا پیربوبم نگ رنگا واقعیتیشا من دوشم بلام اوی منی هشتوتا و اوگریم با برنامه ویا یعنی امن باور بکه وکو ماسی و اوائن دگل او برنامه امن ماسیم لناو دریادا او برنامه با من دریایا اگر او برنامه نبه او دریایا لمن وشک ببه امن جانم نبه حلم روزانه در لگل که مصطفی مولودی بازم کرد کتی بو کسی کت پرورده نکرد و با دعای خود کتم در زهنم دلیشی در زهنی وقتم هاتوا خمی اوام خوارد و خمن نبه هر چی یعن نامی هیا هر همو یعنم تنظیم کردون تنیا خوند نوایان ماوا بشی سال ایکشم برنامه زبط کردوا نفریشم آماده کردوا که اگر دعای امن او برنامه برای و برای دنگیشی مناسبه دیار ناوکشم پیگوده منستان ناوکی نالم با بخوی نبیت و جاره آمادم کردوه مترس پکی ناکوه بلام حتاوک و زمانم بگره او برنامه نادم بکس چون ماسیمو لناو بحره دام جابوه اوی منی هشتو توا تنیا اوگریه باو برنامه امن که کریم باور که او شعار نیه که دیلم امن وقتی که جیان نامه یک تنظیم دکم یاده خوین موا هر جستکم لیره یعنی بفکر و بروح دسم او جیه که او پیش مرگی لیشهید بوا چون رژیم هرشیو هی ناوه چون حلمتی هی ناوه چون او هلستاوه تسر بی آخر زور بی پیش مرگی کن من بپیو شهید بون چون هستاوه تسر بی چون لگل نتر ساوه چون پیوابو گل نای بره یعنی همو فکر و ذکرم ده چه تا اوه لیره نامینم جابویا هیوادارم زمانم لگونه کوی حتا بپیوم توشی نخوشی فکری نبم بو اوی لو برنامه ده نبره نه نه جاری استازورت ماوا خواله دمت بروانه سپاس که احمد هاو کاری بنا مالی شهیدان لگل جنابت یا لگل دسته بره و بریه چونو بچشیوه یکسون که زور شهید هی اصلا
وێنەینیە بەڵێ هەندێکی هەر ژیان نامەکەی بەو شێوەیە کە پێویستە دەستان ناکەوێ ئەوانە چۆن ئامادە دەکەن وەڵاهی بەداخەوە ئێمە چ بنەماڵەی شەهیدان و چ لە نێو خۆشماندا هاوکاریەکە زعیفە ئەوەی کە بۆ من سەرچاوە بووە و بۆ من وێنیجێ ئەوە بووە بتوانم شتێکی لێوە دەستخەم تەنیا ئەو لیستەیە کە لە بەشی شەهیداندا هەیە بۆ وێنەکانیش زۆرترش لەو سایتی شەهیدان و ئەوانە شکوڕەکان کەڵک وەردەگرن و ئەوانە ئەمە زۆرمان هەوڵداوە کە بە تەلەڤیزیۆن ڕامانگەیاندووە بە نامە ڕامانگەیاندووە بۆ هاوکاری بۆ ئەوانە عەکسیانی عەکسمان بۆ بنێرن بەڵام بەداخەوە جای ئیتر یا ترسە یا لەرزە یا چوزانم کەمکاریە یا هاوکاریەکە کەم بووە دیارە هەندێک لە کوڕەکان یاهاروەکاری منیان کردووە وەکو مەسەلەن بۆ زانیاری لەسەر شەهیدێک کە پرسیارم کردو ئەرێ کاکەریم تۆ لەو ناوچەکەی خۆتان ئەو شەهیدەی دەناسی ئەوانە تا ڕادەیەک باش بوون بەتایبەت بە پێ بخۆشەوە هەر ناوبەرم یەکێکیان کاگرانی سوکەڵیە کاگ ئەحمەد مەکڵاوەی کە لەو دوو کتێبەی ئەوان زۆر ئیستیفادەم کردووە کا خالید وەنەوشە کە هاوکاری کردووم ڕەحیم پەڕشەیی خولاسە ئەوانە ئەوەی کە لێم پرسی بێ مەسەلەن کاگ ئەحمەد نستانی کاخ لە قەزا شەهیدێک کە ئی زەمانی زوو بێ و ئاوا لێم پرسی بن ئەوانە زانیاریان هەندێک زانیاریان داومێ و دەنا پشتیوانی من فقط ئەوەندە بووە ینی ئەوەی کە من نووسیومە باوەڕ کە بەشی زۆری ئینشا بووە یعنی لە تەجربەی خۆم و لە هاستی خۆم و لەوە کە دیومە و بیستومە و ئەوانەوە ژیان نامەکانم تنظیم کردوون هیوادارم هەر تەمەندرێژ و بەردەوام بی وەک کۆتا پرسیار ئاوات و ئارەزوو چی ئێستا تەنیا ئاوات و ئارەزووی من ئەوەیە بەسەر بەرزی بچمەوە نێو ئەو خەڵکەی لەو مزگەوتەی نزینە کۆبوونەوە یەک بکەم بڵێم خەڵکینە ئەمن ئێستاش خۆم بە قەرزداری ئێوە دەزانم دیارەکە ئەوەم نووسیویشە ئەو ئەمانەتەی بە من و سپاردبوو ئەوا بە ساغ و سلامەتی بۆم هێنانەوە لێتان پیرۆز بێ ئەمن خدا حافیستان بێت دوعای بەخێرم بووکە زۆر سپاس بۆ زەحمەت و ماندووبوون و ئەو هەموو نووسینانەوە هەموو خزمەتەکە بە خەڵکی کوردی دەکەی سپاست دەکەم ئەمنیش سپاسی جەنابتان دەکەم سپاسی ئەو دووخانمە دەکەم کە لە پشتی کامێران سپاسی ئەو برادەرە دەکەم کە لەسەر میکسێرەکەیە هیوادارم ئێوەش هەرواز ماندووی نەناس لە خزمەت بەرژەوەندی حزب و گەلەکەمان و شەهیدان و بنەماڵەی پێشمەرگە و شەهیدەکانماندا بێت سوپاسان دەکەم بینەران و بیسەرانی کورد کانال لێرەدا هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەمان بە هیوای ئازادی و ڕزگاری گەل و نیشتیمانەکەمان